بناوی خوای گەورە و مهربان لەوانەی دووەمدا باس لە شێوازی دروستکردنی راپۆرت دەکەین بۆردەری هەبێت و تێکستەکانیش بێنە خوارەوە حەسەب ئەو لینکسی تێکستەکان بۆ نە تێکستەکان چەند درێژە حەسەب ئەو لینکسە بێتە خوارێ ئێستا بینی ناو راپۆرتە هەم بۆردەری هەیە هەم بۆردەرەکەش لەگەر تێکستەکە دێتە خوارێ هەمیش تێکستەکان مشکلی نییە ئەگەر درێژ بێتن ئەگەر کورد بێت حەسەب ئەو داتا گریدڤیو و ڕۆڵەکانیش دێتن هەتا کۆتایی تەواو دەکاتن من دێم بۆ نمونە تێکستەکەم درێژتر دەکەم لە ڕۆی تریش دادنم مەرجیش نییە هەرەمان سێل بێ دەتوانی بۆ نە سێلێکی تریش ئۆکێ ئێستا ئەگەر تەماشای راپۆرتی خۆمان بکەین ئەو سێلێ کە ژمارەم تێدا نووسی سێلەکەی درێژ کردووە نووسینەکانیش هەر هەموو لە سەنتەرن ئێستا وە سەنتەرە و دێم باز دەکەم چۆن هاتووتە سەنتەر ئەوە درێژ بوو ئەوەش بە هەمانشەوە بلێن حەسەب ئەو تێکستەکان هەم ڕێکتانگولەکەی درێژ کردووە هەم تێکستەکانیش درێژ بوونە راپۆرتەکەش لە خوارەوە کۆتاییەکە جامەکەی دیارە پێش هەموو شتێک دێین لەسەرەوە ئەرەیەکم دروست کردووە لە ئینتیجەر ئەو ئەرەیە ناوەکەم نووسێ مای کۆڵۆم سویتس واتە سایزی کۆڵۆمسەکانم چەندە ئێمە چوار کۆڵۆمسم هەیە کە ناوی بلێن ناوی بابەتە و بە ناوی بابەت کوانتیتی نرخ و تۆتاڵ چوار کۆڵۆمسم دانەوە ناوی بابەت سایزەکەم کردووە 150 بای دیفۆڵت ئەوەن دەبێتن واتە لینکسەکەی ئەوەن دەبێتن ویتسەکەی ئەوەن دەبێت ئەفۆن بلێن کوانتیتیەکەش 31 بێتن ئەوەی تریش 48 بە 48 بێتن ئەوە ئینتیجەر لە ئەرەیەک لە ئینتیجەری دوو ئەرەی ترمان دروست کردوونە لەو ئەرێکانی تر لە سترینگ فۆرماتی وتمانەوە ئێکسە وەشوایە ئەو راپۆرتی خۆن دوو ئەرێ ترشمان دروست کردەوە نووسیمانە ڤێرتیکاڵ ئەلایمێنت ئەی ئاڵ وای واتە ئەلایمێنت ڤێرتیکاڵ ئەلایمێنتەکە واتە ئەو نووسینەی کە لێرە دێتە خوارێ ئەلایمێنتەکەی چۆن بێ ئەلایمێنتەکەی لەسەرەوە بێتن لە لای ڕاز بێتن لە سەنتەر بێتن لە لای چەپ بێتن ئەلایمێنتەکەی چۆن بێتن ئەرەی دووەم هۆریزۆنتاڵ ئەلایمێنت هۆریزۆنتاڵ ئەلایمێنت ئەو نووسینەی کە لێرە هەمانە بۆ نمونە لە وای هەمانە ئەو نووسینە لە لای ڕاستەوە بێتن لە سەنتەر بێتن لای چەپەوە بێتن بە شێوازێک بێتن لێرە بلێن چەند ئیندێکسێکی هەیە لە ڤێرتیکاڵ ئەلایمێنت سترینگ دۆت سەنتەر واتە ئەوە چی واتە ئەو سەنتەرە چی سترینگ دۆت سەنتەر واتە ئیندێکسی سەفەر ئیندێکسی سەفەر کامەیە تۆتاڵەکەیە لە سەنتەر بێتن لە هەم ڤێرتیکاڵ لە هۆریزۆنتاڵی بە هەمان شێوە تا کۆدەوەتە هەر هەمووی لە سەنتەر بەگەر تەماشای راپۆرتی خۆم بکەم لێرە هەمووی لە سەنتەرە ئەگەر تەماشای بکەم جگە لە کوردیەکەی نەبێ بۆچی کوردی چون کوردیەکە بێت لە ڕاستەوە بۆ چەپ دەست پێ بکاتم نووسیمە لە سەنتەر لە ڤێرتیکاڵەکەی لە سەنتەر بێتن واتە ئەگەر هاتوو تێکستی من بۆ نمونە لێرە کوانتیتیەکەم درێژ بوو کوردیەکە دێت لێرە لە سەنتەر دەبێت بەس لە لای ڕاستەوە بۆ چەپ دەڕوات ئەو شێوازە لە کۆتاییەکەی لە نووسیمە ئیندێکس سترینگ ئەلایمێنت فار واتە نیەرش دەتوانین بەکاربێنی لە چەپەوە بۆ ڕاست بەکاردێتن دێمە سەر کۆدەکانی خۆم بە هەمان شێوە ڕاپۆرتەکەی تر پرینت دۆکیومێنتم هەیە پرینت پریڤیوشم هەیە دایالۆگ پرینت دۆکیومێنتەکەی خۆم لە میسۆدی پەیج ئیڤێنت ئەوانەی پێشتر باسم کردوونە ئەوانە هەموو لە پێشتر باسم کردوونە ئەوەی کە باسم نەکردوونە بە دوو کۆمێنت جیام کردۆتەوە کۆمێنتی مای داتا گرایت لێرە کە لەسەرەوە ئاماژەم پێکراوە ئێمە بە گشتی فۆڕێکمان پێویستە بۆ ئەوەی هەموو ڕۆکانم بۆ بژمێرێتن چەند ڕۆم هەیە هەر هەموو بۆ حیساب کاتم تا ڕۆکەی کاون دەکات تا جێگە پلاس پلاس دەبێتن ڕۆکان کە تەواو دەبێتن فۆڕ یەکەم بۆ واتە لوپ یەکەم بۆ ئەوەی کوانتیتی ئەوەکەی وەرگرم بلێن کاونتەکەی وەرگرم ژمارەی ڕۆکان چەندە دوو فۆڕی ترمان پێویستە فۆڕێکمان بۆ میژەرمان پێویستە لە ناو خودی فۆڕی ڕەئیسی دادنێ فۆڕێکشمان بۆ گرافی ئەو بلێن ڕوانەی کە هەمە گراف کاتن ئەوەی یەکەم لەسەرەوە چەند تعریفاتێکم کردووە بنمە مای بۆکس ڕیکتانگل وەتە ئەو بۆکسێکی هەمە ئەو بلێم چوارچێوی هەمانە ڕیکتانگلی هەمان مای تێست ڕیکتانگلیشم دانەوە سایز کۆڵۆمسم دانەوە بە سایز ئێفە
يعني سايزي او كولومسا چن بيتن اگر بيمو ناو كودا كاني خون ليرا لسر و اوتمان ماي نيو لاينم هابو بو او ويلا ايوا بلاي ايوا آسان بيتن هاتو ما چيم كردوا تو پيوسنا كاو واي بكار بيني بس بو اي آسان تر تيب گيم من چيم كردوا ماي نيو لاين كوبيس كراواتا سواتا هرمو حسابا كانم كردونا هاتو ما ليرا پيش او اي drawing-ی او data grid view هم با بکاتن با مکشتن لناو page document و تم وای یکسان my document my new line و اتا وای اگر my new line blend size که چند بیه اگر بو بیتا 500 وای یکسان ل 500 او دست پیدا کاتن و اتا دوای نای بابا تو جماره گشتی نرخی دانه اینجا وای دست پیدا که وای drawing که print کاتن و اتا درست کاتن و تم my بلن ماكس هاي يكسانا بالصفر واتا برسترين هاي تعريفهم كردو با انتجير يكسانا بالصفر لفور يكم اگر تماشي فور يكم كين اما تن كولومس من هيا صفر يك دو سواتا سي اندكسا لكاتا چوار كولومس من هيا بوم بجميري اي يكسانا بالصفر واتا لكولومس صفر ودس بيدا كاتن بوم بجميري تا كاون دكاتا تا دا بيدن كتاوابو چيب كاتن لسايز كولومس دابنيدن لسايز كولومس اكا ای دوت گرافیک میجر واتا پیوانه او روی دابنیتن فونتا که مای کولوم سویدس بونم نه چند دانه یا چند بون چوار دانه آتتن جارانی سایت مارجن که واتا اما اگر راپورت اک بکیشین چوار گوشه اک بکیشین او چوار گوشه یا در چند بشه اک پیگ دیتن اگر تکستا کم بنوسم بونم نه تکستا کم لیره بنوسم او هم لایه او لایه او لایه همو او مارجنی او بلند تکسته ده بیدن اونو لونه او پینز بیو ده بیو باز ده بیدن منو تو ما سایزی او چوار بیدن و اتا او تکسته خوام یک سر دمجی او بلند لانه نبیدن یعن دمجی سر او نبیدن لچوار دست پیب که اینجا تکسته که دست پیب کاتن باو شوازه لراپورتا کش جوانتر دیار ده بیدن یکسان بیبا چوار اینجا سایزی کولومز که چند به جاران یا به لسایز کولومز دادنی بوی اما بتوانی سایزی رو کانی ورگرین که سایزی رو من ورگر انتیجر اک من تعریف کردو ما نیو های واتا برستن او های که همه نیو های کم چنده لکوی وردگری لسیلین لخواروی او روی واتا تکستا کم چنده بونو نگره و تکستا که خون به لصفر و لصفر وی وردگری تا تکستا که تاده بیتن لانه برزی که دو بیتن سه بیتن چند به وردگریتن سایز کولوم لسه او لو روی ورده گریدن رو رو دروادن که تاو بو هاتو ما چیم کردو ایف اگر مای ماکس های واتا اوی که تعریفم کردو بچوکتر بیتن لمای های تا اگر بچوکتر بو یکسان که به یک اوکی اینجا مای های پلاس یکسانا دو جارانی او تو اتوانی امش که گورانکاری بسر دابینی حسب لوانه تو بتو تکسکان زیگتر بیتن گورتر بیلیک بس اگر اما راگرین اگر تماشای راپورتی خومان کن ایره جوانتر تیده گی ها تماشای ایسا همو سری تکستکان دیار نیا چون که حسابی نکردونه ما بلین چوار جارانی دو اوی نکردونه تا تکستکان هندک بیتا خواره باشی آزا مای های جارانی چوار که چون که لیره لدراوینگه که او من لا ریکتانگولا که دانه و ریکتانگولا که شکسر دیتا خواره لا فوری دو هاتو ما چیم کردو اینت اکس اکسان سایز مارجن واتا سایزی او اکسا که اگر چند به اکسا که اوتمان لیر رو دست پیدا که ورتیکال دست پیدا کاتن یکسان به سایز اگر او سایز چند بیتن یکسان به اکسا کش همان سایزی هر بیتن دوباره کولومس کاتن واتا چند کولومسن حساب کاتن چکا ریکتانگولا که درست کاتن مای رکتانگل لسر او تعریف کرد مای تکست رکتانگلش به همان شو مای رکتانگل اکس و ای هبیدن او بابلین لاکشی خواما اونه لاکشی اک باوشی از درست کرایا اکسی هبی و ای هبیدن اونه کولوم سویدس چند کولوم سویدسی هبیدن حسب کولوم سویدس حکان درواتن و های مای ماکس های واتا حسب قباره او ورگرتو او والیوی که مای نیو های افوان مای ماکس های هیا حسب او قباره اش برواتن اونو نلوانه کولومسی قباره یک لکولومس اکن اوانده بیتن رکتانگول اکن لجور و کدروز اکت بو شوازه درده سیدن اسا اگر بین سر ایرا مای
string format هي alignment كا وتم لسر right to left أو أنا من هي بوشوا هذا horizontal vertical من هي حسب ايش برواتا حسب كورو مكان ايش برواتا جرافكش ليرة ديارة وتم convert string بكاتون row i واتا حسب الرو وكان بيت اخواري font و color و rectangle وانا كرمو ما string format شم دانا اگر ما string format دانا نم همو للاي بلين كردية كش ديتا ولا يسا اگر تماشاكين انسا دبيني كردية كش همو لو لارا دست بيتا قادن بوی استرینگ فرمات دادنی بوی او بیتا سنتر اوانش بین او لا راپورتا کمان بشه وزی جوانتر در بکیویدن اوکی او جا اکس پلاس ماکس کولوم وقتا اکس اکت چند بیتون بونو منا تو لوانا لا سیلی یکم اکس اکت لوانا دبیتون لسیلی دیوم اکس اکت دبیتا پینز چونکه او ماکس ای درو ای اکش حسب کولومز درو آدن وای اکسانا وای پلاس اکسانا مای اکس ایسا وای اکش پلاس مای اکس های دبیتون اینجا لکودای که راپورت کم تا کردو هات موثر ماینیولاین چه کردو وای چون که حجمی وای زیاد ده بیتن وای برده ورده زیاد ده بیتن سا اگر اوی دانن یکسر او گرافه خوم لگت داتا گرید ویو تکل ده بیتن چون که دامنه نا وایم یکسر نکردو با سا اگر تماشاب که گرافه که خوم لگت داتا گرید ویو تکل کرا چون که ده بی یکسر سایزی وای که ورگرم یعنیش تو توانی با آسان کاری شتیک تریش بکی اگر باشتر بو او مای نیو لاین واقعی تر که اکثر مای نیو لاین لشونی هر همو وایل کرد با شوازش تاوا الان او ها با شوازش جوان تر واضح تر دیاره بشی مای داتا گراید ویو دیاره بشی سر و دیاره بشی خوار وش دیاره با شوازش اما دتوانیش تک تریش بکن اس اگر بین سر و سر و ای دوت گراب دوت کلیر کلر dot red واتا باگراوندی او گرافی که همه واتا بسورم کرد رنگ که بکرد سور بوشه آزا باگراوند که توانی باگراوندی گرافه کشت بگاره بلا هم اگه دار باوا ده بیلا بشی سر آو بید چون که اگر بشی سر آو چون که گرافه کشت هرم و رنگ که ایسا اگر خوار آو دابنیم بشی سر آو هر چی نامه نرم و بسور پیشنده دابن چون که کلیر دکاتم همش ده توانی با خود بکر بینی با رنگ کردنی گرافه کن لوانه ده تو باسی پرینتینگ دکن پیش اوی بین نصر باسی پرینتینگ ده می نمونه اکش لسر اکسل باز کم چون راپورت اگل اکسل لتمپلیت اگی حاضر اما دروز بکم و زایدن چون واب کم ایسا بونم اگر تکستا که خوم دریش بکم چون بکرید لپیجی دوم پیجی دوم مرگرم او لوانه یکمیش باسم کرد بله رش آماده پیدا کنم چون اگر امام دریش کرد چون لپیجی دوم بتوانم ببینم چون بتوانم پیجی دومیش تاب کنم انشالله لوانه سیم باز کنم اصلا پیجی یکم مانه نکرده تا پیجی دوم لوانه سیم باز کنم انشالله سورس کدیم پروژهش لوانه سیم ل دیسکریپشن کدادنم